باسی یەکەم ساتی یەکتری ناسینم بۆ بکە، ئەو ساتی کە وتیان مامۆستا فاروق عەبدولعەزیز تۆ شێرپەنجەت هەیە. بۆ فاسکردنەکە تەلەفۆنم خۆم ڕاوێژکارم، تەلەفۆنم بۆ براکەم کرد، وتم دکتۆر ئازاد دەڵێ، وتی لای دکتۆر ئازاد مەیکە وەرە بۆ لای خۆم. ئەو کاتە لە خەستەخانەی مناڵان بوو، وتی دکتۆرێکی عەرەبەیە بە ناوی دکتۆر عەلی با ئەو بۆ بکات. ڕۆژی بۆ پێنج شەش مناڵ زەرعی خوێنەکات و فەحسی خوێنەکات. منیش ڕۆیشتم بەیانی ڕۆژی شەمەوە کاتم بوو ڕۆیشتم، زۆر لە ئێستا زۆر سەری حاڵ بووم و هیچ ئاساری نەخۆشیم پێوە دیار نەبوو. دکتۆر عەلی کە سەیری کردم هینەکەیش بەدەستیەوە بوو ئەوەی کە فاسەکەی پێکرد ئەو درەوشە ئەوینە. بە عەرەبی بە براکەمی وت، وتی ئەمە نەخۆش نییە، من بۆ ئەمە ئازاری پێ بکەێنم. دەستی کرد بە تەلەفۆنکردن لەگەڵ هەولێر و لەگەڵ بەغا و ئەملاولا. براکەشم وتی ئەرێ کاکەم نەخۆشە، تۆ خۆتش پرس کردووە دکتۆر ئەوە چییە؟ ئەویش وتی وەڵا من هەرچیەکەم دڵم نایە ئەم فەحسە، ئەم فەحسی مۆقە بکەم بۆ ئەم برادەرە. ئەویشی وتی فەحسێک هەیە لە ئێران، لە هەولێر، لە بەغدا، فاسێکە سیدی خوێنی پێ ئەڵێن کە خانەکانی خوێن فاسەکەن، ئەگەر ئەمانە بڕوات بیکات 5 سیسی خوێن. وتی بابە ئامێرەکەمان هێناوە، خۆم هێناومە ها لە خەسەخە، ها لە مختبر مەرکەزیەکە، دکتۆرە فڵانیش بەرپرسێتی. وتی دەبڕۆن بۆ وێ. تەلەفۆنی لەگەڵ دکتۆرەکە کرد، من ڕۆیشتم، وتی تۆ نەخۆشی؟ وتم بەڵێ. وتی وا تۆ هیچ نەخۆش نیت؟ و بەڵێ. 5 سیسی خوێنمان دا و وتی دوای هەفتەیە من جواب دەمەوە. دکتۆر عەلی وەڵامی دابووە کە ئەمە نەخۆشی CLL هەیە. باشە، کە یەکێکە لە جۆرەکانی شێرپەنجەی خوێن، ئێمە لە داهاتووە باسیەکەین. باسی یەکەم ساتم بۆ بکە مامۆستا، یەکەم سات کە وتیان فاروق عەبدولعەزیز تۆ دەستنیشانکراوی بە شێرپەنجەی خوێن. هیچ کارگەریەکی لە منا نەبوو، چاوەڕوانیمە کرد، بە زۆر بە ڕەزایەت و زۆر قبوڵم کرد کەسی، بەڵام لەبەر ئەوەی کە لە کوردستانی خۆمانە ئەڵبەتە نابێ بە ڕەخنە، لاوازی دیاریکردنی نەخۆشی زۆرە لەلایەنی برادەرانی دکتۆر، چون من تەمەنم لە ناو دکتۆر و دەرمان و کلینیک و ئەم شتانە بەسەر بردووە، لاوازی تەشخیسەکان زۆرە. هەندێک بڕوام نەکرد، هەندێک بە ئەو هێنەکرابوو، بەڵام براکەم بۆشی کردمەوە، وتی بەڵام ماڵ و مناڵ و مناڵەکانم و خێزانم هیچ کەسی خەبەری نەو، خۆم و براکەم نەبێت.